یەکێک لە دەستکەوتەکانی دوای پرۆسەی ئازادیی عێراق و نمانی دیکتاتۆریەت پرۆژەی پترۆدۆلارە ئیدارەی کەرکووکیش پێشەنگ بوو لە جێبەجێکردنی بڕیارەکە و توانیویەتی لاڕێی و پرۆژەوە سوودێکی بەرچاو بە پارێزگاکە بگەینێ لاڕێی جێبەجێکردنی پرۆژە و دامەزراندنەوە پروژه پترودولار بریتیه لقربو کرنوی او پارزگانی کنو تیته دا برهم دهنرد لبری او زیانی لی دکوید لانجامی پروسی درهنانی نو ده با تایبتی لاروی پیزبونی جنگوه بجورک با هر برمیل نو تک بری یک دولار وکو قربو ددرید با اداری پارزگاکا ام پروسیش لمیجوی عراق دا به ایچک لهنگاو گرنگکانی قربو کرنو دادنرد شارزای چی بواری نو چیش رای دگیند پارێزگای کەرکووک سوودی کی بەرچاوی لەو پروژه بینیوە چی لە ڕووی پروژه خزمەت گوزاری و بێت یا خود لە ڕووی دامەزراننەوە پترۆدۆلار چی و بۆچی پروژه پترۆدۆلار بریتیە لەو پروژه قەرەبوو کردنەوەی پارێزگا بەرهەمهێنەرەکانی نەوتا لەبری ئەو زیانانی لە بواری ژینگەیە لیان ئەکەوێ پترۆدۆلار بۆ ئەو پارێزگانەیە کە نەوتی نەوت بەرهەمهێنن خۆی لە بنەڕەتا بەرامبەر پیسکردنی ژینگەیە چونکە ئەو پارێزگانی کە نەوتیان تا بەرهەمهێنرێ ژینگەکانیان ئەبێت هۆی پیسبوونیان ئەمە قەرەبوکردنەوەی ئەوەیە بەڵام ئەم پارێزگانە ئەتوانن زۆر بواری تریشا سوود ببینن جگە لە پاکردنەوەی ژینگەکەیان لە چاندنی نامامودارێکی زۆر و هەروەها دروستکردنی باخسا هەروەها ئەتوانن لە بواری تریشا لە بواری ئاوردنکردنەوە ڕێگەوبان و هەروەها بوا نەخۆشخانە و قوتابخانە و هەموو ئەم بوارانە ئەتوانن سوودی لێ ببینن هاوڵاتیانی شاری کەرکووکیش ڕای دەگەینن کە ئیدارەی پارێزگاکە توانیویەتی لە ڕێگەی ئەو پرۆژەوە خزمەتێکی بەرچاو بە دانیشتوانی شارەکە بکات ئەمەش لە کاتێکدایە کە هەندێک لایەن پروپاگەندەی ئەوە دەکەن کە ئیدارەی پارێزگاکە و خودی دکتۆر نەزمەدین کەریم هیچ خزمەتە جیانباشاری کەرکووک نەگەیاندووە نکو هاوڵاتی شکرکی پیشکی دست پوشی یکی زو زولا دکتر منزمدین اکم سبارد بو کار پروژانی که ولی شهری کرکا انزامی داوا یمی کرکی چکانه بی واقعی بی وجدانی که واقعی آنو بروین شهری کرکی سبارد بو کار پروژانی که ولی شهری کرکا انزام دراوا زیگه لوش اما بیت سیر اگر سیر کن هچ سیر هچ کلو کچو کلانی که ام شهری کن اگر بین اگر هیچی بو نکرا بی پروژی که بچو که هر بو کراوا لگل وجه بینین کمبل که طلبی زان کلم قلو بجه پترودار که سودمند بو راست با مواهی که تی بلین تاین بونه بلام لگل وجه تاکو تاینگانه بی برسمی بلام بداخو زوزور بداخو بو لانه کانه بی او دستکو تجوانانی شهری کرو که دکتر نزمدین کردویتی کانه بی ناشرینی کن وکو ابینی لازو پروژه لکرکو که بینی سودیان لی بینی وکو جادوبان رگوبان وکو پروژه زۆریان دروست کردووە لە پترۆدۆلار پرۆژەیەکی زۆر زۆر باشی کردووە هەموو شتەکانشی دیارە نزیکەی 6000 بە 7000 کەس زیاتر تەمین بۆ پترۆدۆلار و هەروەها زۆربەی جوانکاری ناو شار لەسەر پترۆدۆلار جێبەجێ کراوە بلەخص خاصەن تڕ و خارجیەکان کە دەروازەی هەولێر بۆ کەرکووک سلێمانی بۆ کەرکووک هەمووی لەسەر پترۆدۆلار کراوە ئەو کەسانی کە ئەڵێن دکتۆر نەزمەدین پارەی پترۆدۆلار بۆ خۆی سودمەندەلێ هیچ شتێکی وا نیە لە ماوەی ڕابردوودا پارێزگای کەرکووک سوودێکی بەرچاوی لە پرۆژەی پترۆدۆلار بینی لە ئێستاشدا ئیدارەی پارێزگاکە لە هەوڵی ئەوەدایە ئەو بڕەپارەیەی کە تەرخانکراوە بۆ ئەو پرۆژەیە زیاد بکات تاوەکو لە ڕێگەیەوە خزمەتی زیاتر بە هاوڵاتیانی شارەکە بکات هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک